ئەزیەتی مێردەکانی خۆتان مەدەن خۆ ئازادی پێ نارێن باپیرم ساعت سێ شەو بوو تەلەفۆنەکم لەعاد گوت وەڵا مامۆستا خێزانم نام داتێ ئێ گوتم کاکە ئەمن چ بکەم ئەمن بدەم ئەستەغفیرەڵڵاه العەزیم گوتم کاکە چ دێ بکەم بەو شەوەی گوتی مامۆستا غەڵەت تێگەیشتی ڕوم ناداتێ ڕەحمەتی خوات دێبی ویستم دری بدەمەوە کاکە خێزانی مۆبایلی وەگر گوتی جێ بگرە مەلا قاتیل کابرایەک بی نەزانی بکات دوو قسەی خۆش زەلامەت بی نەتوانی دەربینی دوودی نار لە بەرچی کابرایەک بی هەڵنەستی حەتا دوازدەی نڕوانێ بەزنۆ قوزەڵ قورتی لەگە من دەژی داواز دەکا بیدەمێ ڕووم گوتی بەخوای بابم وادێ ئێستا سواری سەیارەی بوو گوتم دا چی من سەلاواتی لێدا گوتی زۆرم لێدا مەلا زۆرم لێدا ئەوەندەم لێدا بنهەنگرم دێشی پێ مەکەنن خوشکتان ئەو های بەسەر بێت چ دەکەن